ئەوەی کە بتوانێت جەستەی بەرە بەرە و ئاسایی بوونەوە بچێ، ئەو حەزەی کە بۆ جگەرەکێشان هەیەی کاڵ ببێتەوە، بڵێ من بۆ نمونە کە ماوەی هەفتەیەک خۆم گرت، دوای ئیشەکە ئاسان دەبێتەوە. بەڵێ، خۆی ماوەی ئەو ماوەی کە یارمەتی دەردەبێتن لە بۆ بەردەوام بوون لەسەر وازهێنانەکە دەوەستێتە سەر چەند هۆکارێک. یەک لەوانە دووبارە دەگەڕێتەوە سەر بڕیاری خۆی، خاڵە پۆزەتیڤەکان لە بەرچاوی خۆی دابنێتن، لە ڕووی کۆمەڵایەتی و پاڵپشتی بکرێتن. بەڵام بە شێوەیەکی گشتی ئێمە جەستە لە دوای 2 هەفتەوە گۆڕانکاری زۆری بەسەردا دێتن. لەوانەیە لە هەفتەی یەکەم، ئێمە ئەو هەفتەی یەکەمەش دیسان دەبەستینەوە بە بڕی جگەرەکێشان، ژمارەی جگەرەکان. بەناگە نێرگەلەیە هەفتەی چەند جلسە دانیشتیە، ئێستا کە وازی هینایە، بێگومان کاردانەوەکان، توندی کاردانەوەکان پەیوەستە بە توندی ئالوودە بوون. بەڵام لەوەی کە کاردانەوەکان چەندە زەحمەت دەبن، بێگومان لە 3 ڕۆژی یەکەم هەندێک لەوانەیە زەحمەت بیتن لە بۆ کەسەکە، بەپێی ئەوە دەکرێتن بڕوا تا هەفتەیەک. بەڵام لە دوای 2 هەفتەوە، بە شێوەیەکی گشت لە دوای 2 هەفتەوە جەستە جۆرێک لە دەست پێ دەکات بە لێڕەهاتن لەسەر نەبوونی نیکۆتین، ئەو نیکۆتینی کە هۆکاری ئالوودە بوونە. بە تایبەت ئەگەر ئەوانەی کە کەم جگەرەکێش بن ئاسانتر دەتوانن لەو بازنەی ئالوودەبوونە بێنە دەرێ. اینجا لە دوای ئەوە گۆڕانکاری جەستەی زیاتر ڕوو دەداتن. بنەسیەکان لە دوای 4 هەفتەوە، بەپێی زۆربەی سەرچاوەکان لە دوای 4 هەفتەوە دێ هێواش هێواش بەرەو ئاسایی بوونەوەی خۆی دەڕواتن، جۆرێک لە خۆڕێخستنەوە و خانە و شانەکان دووبارە پاککردنەوە، چونکە پرۆسەی دیتۆکس ڕەمەزان بە ڕۆژووبوون خۆی پرۆسەیەکی دیتۆکسە، واتە پاککردنەوەی جەستە لە پێکهاتە ژەهرییەکان. لێ کەسی جگەرەکێش ئەوەی کە وازی هێناوە لە مانگی ڕەمەزان بڕیاریدا لە دوای ڕۆژوو شکاندنەوە تا کاتی پارشێو بڕی پێویست ئاو بخواتەوە، چونکە یەک لەو بابەتە زۆر زۆر گرنگانی کە پرۆسەی دیتۆکس جێبەجێ دەکات لە جەستە، هەمیشە ئێمە دەڵێن ئاو، ئاو و ئاو.